نویان آوی باران لە گۆڕەپان و حەوشەکانیاندا کۆ دەبێتەوە مەترسی بۆ سەر ژیانی خوێندکاران دروست کردووە. خوێندکاران و مامۆستایانیش داواکارن ئەو کێشەیان بۆ چارەسەر بکرێت. ئەندازیارێکی بەشی نوێژانکردنەوەش لە فەرمانگەی ئاوەڕۆی کەرکووک تەشی دەکاتەوە. ئەو گرفتە چارەسەری هەیە، بەڵام پێویستی بە بودجەیەکی زۆرە. ئەم دیمەنەی کە دەیبینن نەزیە و نە ڕووبارشە، بەڵکو گۆڕەپانی سێ خوێندنگایە کە ماوەی زیاتر لە دوو ساڵە بەهۆی بارانەوە کێشە و گرفتی بۆ خوێندکاران و مامۆستایان دروست کردووە. وەک مامۆستا و خوێندکارانیش ئاماژەی بۆ دەکەن ناتوانن هیچ مەراسیمێک و چالاکیەک لەو گۆڕەپانەدا ئەنجام بدەن. تەنانەت زۆر جاریش مەترسی لەسەر خوێندکاران دروست دەکات لە ئەگەری خنکان. راشی دەگەیەنن چەند جارێک داوایان لەلایەنی پەیوەندیدار کردووە ئەو کێشەیان بۆ چارەسەر بکات، بەڵام تا ئێستا بەدەم کێشەکەیانەوە نەهاتوون. کێشەمان ئەم ئاوەیە و چەند ساڵە ئەناڵێنین بەم کێشەوەیە، کەس بەدەنگەمانەوە نایە. ئێمە لەلایەن پەروەردەوە هیچ شتێکمان بۆ ناکەن، خاسەتەن بەغدا هیچمان بۆ ناکاتن. ئەمڕۆ مناڵێ کەوتە نایە فریای کەوتین، ئەوە بوو تەلەفۆنمان بۆ جەنابتان کرد، وتمان کێشەکەمان ئاو هایە بۆمان حەلکەن. چارەسەری ئەوەیە کە زێوەر ڕووخا، ئاوەکەی زێوەرش کە بەرزەوە کراوە بیناکەی ئاوەڕۆی ئێمە لەسەر زێوەر بوو، ئێستا زێوەر ڕووخاوە، ئاوەڕۆمان نییە. ئاوەکە هەمووی ئەمێنێتەوە لێرە. فەرموو سەیریکە چی قوتابخانەیەک ئەتوانێتن دەوام بکاتن بەم ئاوەوە؟ چەنەها بەجار بە کتابی ڕەسمی پەیوەندیمان کردووە بە پەروەردەی کەرکووکەوە، پەیوەندیمان کردووە بە دائرەی ئاوەڕۆی کەرکووکەوە. خۆ ئاوەڕۆی کەرکووک هاوکاریمانەکەن، بەس بۆ دەردانی زۆر جادیان هاوکاریمانەکەن. بەڵام ئێمە داواکارین کە چارەسەرێکی بۆ بدۆزرێتەوە هەتاوەکو بینایی زێوەر دروست ئەکرێتەوە، ئەو کاتە ئێمە ئەتوانن دەستکاری بکەین. وەکو ئێمە بیناکەمان خۆی لەو بینایانەی کەلشمنی ڕووخانەکە. بەڵام ئایا ئێبێ ئێمە هەموو ساڵێ بەم شێوەیە بژین لە ترسە لە بەترسی ژیان بەری نەسەر لە ترس مناڵەکانمان کەوە؟ ئایا مناڵێکی پۆلی یەک بکەوێتە ناوم ئاوەوە یان نەکەوێ؟ داواکارین بە هەر شێوەیە بێ ئەم کێشەیەمان بۆ چارەسەر کەین. ئێمە ناتوانین ڕۆژێکا کە وەرزشمان هەیە وەرزش بکەین، چونکە هەموو قوتابخانەکەمان یاریگاکەی هەمووی ماسا ئایتیایە. جا بۆ ئێمە لە ڕۆژان وەرزشە گرنگترین دینە، گرنگترین ڕۆژی وەرزشمان ئەوەیە کە ئێمە ناتوانین یاری تیا بگەین. وە گرنگترین ڕۆژی ئێمە ڕۆژی ئاڵایە کە ئێمە نەماتوانین لەناو یاریگاکەمانە تیایە بیکەین، چونکە ئایتیایە. ئێمە قوتابخانەکەمان پڕی ئاو بۆ ناتوانین، ئەگەر نەناو بۆ لا وەرزش بکەین نابێ لەشمان گشت و پیسە بێ نەخۆشی و ئاوە. لای خۆشەوە ئەندازیاری بەشی نوێژانکردنەوە لە فەرمانگای ئاوەڕۆی کەرکووک ئاماژە بوو ئەوە دەکات چەند جارێک بەدەنگی ئەو کێشەیەوە هاتوون و بەڵام بە شێوەیەکی بنەبڕ نەیانتوانیوە کۆتایی بەو کێشەیە بێنن. ڕوونیشی دەکاتەوە کە ئەرچی پەروەردەی کەرکووکە ئەو گرفتە چارەسەر بکات. پێش ساڵێ ئاگادار بووین لەو کێشەیە، سەردانی مەدرەسەکەمان کردووە بۆەوەی چارەسەرێکی بۆ بدۆزینەوە. بینیمان چارەسەری کێشەکە ئەرکی سەرشان ئێمە نییە، چونکە ئەوە ئایدەوە پەروەردە. کتابمان کردووە بە نووسراوی فەرمی، چارەسەرێکمان بۆی داناوە، پلانێکمان بۆی داناوە، ناردوومانە بۆ پەروەردە، قوتومانە بەو شێوەیە چاری بکەن، چونکە خۆیان بودجێیان هەیە و خۆیان بۆیان هەیە ئیش بکەن. ئێمە وەکو دایرە بۆمان نییە لەناو فەرمانگەکان و دایرەکانی تر ئیش بکەین. ئیشی ئێمە سەرەتا ئەوەیە جادە و شەقامە سەرەکەکان و کۆڵانەکانی ناو کەرکووک چارەسەر بکەین. لەبەرەوە ئێمە ئەم ساڵیش دیسان چووینەوە سەردانی مەوقعمان کردووە بۆ چارەسەری کێشەکە. بینیمان پەروەردە نایەتە هەنایانەوە و کێشەکە حەل بکات، وتمان خۆمان چارەسەریەکەین. بەڵام بۆ ئەوەی ئەو کێشەیە سەرانسەر ینی لە بنەوە چارەسەر بکرێ بودجەیەکی زەبەلاحی ئەوێت. ئێمەش کەشفێکمان بووی کردووە و هەر کاتێ بودجە ئیخرار بکرێ ئیشاڵە لەلایەن خۆمانەوە کرێ. بەڵام ئەوە دووبارەی ئەکەمەوە، ئەوە ئەرکی سەرشانی پەروەردەیە. ئەرچی بەڕێوەبەرایەتی پەروەردە ئەوەیە کار بۆ دابینکردنی کەشوهەوایەکی گونجاو بۆ خوێندکاران بکات، تاکو ئەوانیش بتوانن بە باشترین شێوە بخوێنن. بەڵام ئەوەی لەم خوێندنگایانەدا بەدی دەکرێت دژی ئەو پرەنسیپە دەوەستێتەوە و بەڕێوەبەرایەتی پەروەردە لە بەجێهێنانی ئەرکەکانی دەخاتە ژێر پرسیارەوە. بەواتای ئەو کێشەیە کاریگەری لەسەر ئاستی خوێندن لەو خوێندنگایانەدا دەکات، بۆیە پێویستە ئاوەڕی جددیتر لەم خوێندنگایانە بدرێتەوە. تای حاجی عەبدوڵا، کەناری ئاسمانی کەرکووک. بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی کەرکووک